بردوامي حلقشان وداكشاني تمني إيراني لسر أو دوخي عبوري بقشتي هيتي بميوانزاري برس سليمان تاشان من كردو كشهرزي عبوري إيرانا راستو خول هولير ولا قلمان به برس سليمان مكاتد باش سلاود لبت بم دوخي استا إيران هيتي بهايت منكي يا خبابلين بهاي دراوكي لأستيكي نزم دايا رجي هلاوصان وبيكاري وحتى دواي لخرابترين أستا وحكومتيش كأمر متماني بيدر على برلمانه ايوت ياخد شعر سريم كيشان بكا بمهمو كيشا قورو وقرانو ايوت شعر سريب كا دو ايوت كمتماني ورقر أمرو ايو بيتان واي شعر سريب بيكريد بمهمو كيشا ام حكمتي كأمر متماني بيكرا حكمتي إبراهيم رئيسي ام كيشانا شعر سركات ببورن حكمتي مسعود بزيشكا صلاة نابد لبينراني بله صلاة نابد لبينراني كردستان بيشفال من پیم وایا کشور آبوري ايران و او قيران و او کشور تنگجا آبوريانی که ايران هست به هیچ شیوهک با مسعود پزشکیان و کابینه کی چاره سر نبود به هیچ شیوهک اما شتیگ نیه یعنی لخومن و براسی بیلین چونکه کاتیک مسعود پزشکیان دزنشان کرده بود اوی که ببی با سر کمر و کاندیده ک نزیق بود لرفرم خواهد کن آمانزه سرکی که او نبو براسی ایران لدوخی قیرانی آبروی رزگار بکرد دیاره رفرم خوازکان که بششی کمیان براسی بشداریشان که دو دنگشان پیدا امیده که بو که بتوان لرگای پزشکیان و بتوان لانی کم کابینه که نویوی تکنوکرات داب مزیدین بشیگ لکش آبروی کنیان چهار سرک که بلام لنتیجه دا که تیک مسعود پزشکیان لیستی کابینه که خوی پیشکشی پارلمان کرد که هر چند خلک اگل مو پیش للایان پرلمانی ایران و دوائی چند روش اک چون بلم دوائی چند روش اک لکورینو لوزیرکان و لرابردو یعن چند خلک اگل مو پیش متمانه هم پیدرا ایسا حکومت اکی مسعودی پزشکیان براستی لسواسی او وزیرانی که بخلک ایران ناسراون ناتوانی بیکا یکم هو کاره و یک خوی کسی که براستی بتوانانیا دوم اوی او وزیرانی که حالی بجار دو وزیری یعنی کمالگ وزیر این که پیشتر امانه وزارتیان بدست و هبو رولیان هبو ار خویان هوکاری صدکی بون لوی که ایران بمشه وی پاشکشه بکد کات یک دبینین وزیر اگده بتا وزیری کاربای ایران که پیشتر لوزارتی پیش سازی بو کس اگده بتا وزیری عبوری ایران که پیشتر لصدمی روحانی دا وزیری سروکی بانکی ناوندی ایران بوا کات سری کارنامه کاری وزیران دکن همویان کسانی که براسی گندل بون رولی زو خرابیان بولا پاش خصنی ایران که اما بدل باشا هر برست و تارکی دوینی وزیری دارایش که لپرلمان پیشکشی کرد هیچ آینده کی گشی در نخز اما این هوکاری چی بو یعنی هیچ بلینه کی باشو گوری تیانه بو گرانکاری لسر عبوری ولاتکی اما هو کارکی چی بو هو کارکی اویا راستکه دوی خو عبدالناصر همتی که بو وزیر اقتصاد ایران دیاری کراوا خو لسالی 2018 بو ماوی نزیکی 4 سال وزیر سلوکی بانکی ناوندی بو اما خو ل خودی ل ایران ل خودی سعودی ایران سیاسی ابو ل ایران خو رخنی کی یک جاز ول عبدالناصر همتی دگن که خو کات یک بلپرسی که بانکی ناوندی بو لسردمی او دا نختینه ایل ایران بو چندین هنده زیادی کرد هلاوسان دروز بو لسردمی همتی دا هلاوسان لرژه که رژه لصدا 9.5 بو هلاوسان برز بو سروی لصدا 22 هل لسردمی همتیان دا بو که رژه بیکاری برز بو یعنی همتیان نیتوانی لقو ناغی که سروی که بانکی ناوندی بو هیچ کارک بکن ایسا که وزیری عبوری ده توانه چشتک بو ایران بکن لهمه که ده دمیز براسی اماشه بو بکن که تواوی او وزیرانی که ایسا دزنیشان کراون زوربان هر لان بالی تون آجو دزنیشان کراون تنها دوسی کاندیدیان دوسی وزیریان نزیکن لرفرم فازکان که اویش تنها برازی کرد رفتار فازکان بود. محمد جواد ظریف که یکی از لوکسانه بود رولی هم ولاد از نشان کنی وزیر وزیران نه. باشه. برسته من. دو بابتی دیگه هی لیران که راست و خوب پیوندی هی به بارودوخی هاولاتیانی ایران و اویش کشی بنزینه لگل کاربا. او دوانه راست و خوب پیوندی هی به
بارودۆخی خەڵکە. ئایا ئەم کێشەیە قوڵترە بێت و یا چارەسەرە بێت؟ بەدڵنیایەوە قوڵتر دەبێتەوە. پێم خۆشە ئاماژە بە ئاماری بکەم. هەر ئێستا لە ئێران کە پێویستی بە نزیکەی 70,000 مێگاوات کارەبا هەیە، هەر ئێستا لە ئێران سەروی 18,000 مێگاوات کارەبا کورت هێنان هەیە. لەوەتی ئێران هۆماری ئیسلامی دامەزراوە هیچ کاتێک هێندە ئێستاکە کورت هێنانی لە بەرهەمێنانی کارەبا نیە. راپۆرتە ئابوریەکان پێشبینی دەکەن لە ساڵانی ڕابردوودا تەنانەت ئەو کورت هێنانە بگاتە سەروی 30,000 و 40,000، تەنانەت چەند سەعاتێک لە ڕۆژدا ئێران بێ کارەبا بێت. ئەمە بۆ ئێران کارەساتە. لە مەسەلەی گازی سروشتیدا هیچ کاتێک ئێران بەقەد ئێستا تووشی کورت هێنان نەبوو. پێشتر کە خۆی بەرهەمهێنەرێکی سەرەکی غاز بوو، هەناردەی وڵاتانی کردو، ئێستا کە خۆی خەریکە دەبێتە کڕیار، پێشبینی کراوە و دوای چەند ساڵێکی ئێران پێویستە ڕۆژانە بە قەبارەیەکی یەکجار زۆر تەنان غاز لە دەرەوە بکری، بەس بۆی کە پێداویستەکانی خۆی لە مەسەلەی بەرهەمهێنانی کارەبا، لە مەسەلەی کارگە پیشەسازیەکان، لە هەموو ئەوانە دابین بکات کە دەبینن تووشی قەیران بووە. کاتێک باز لە چاکبوون و چاکسازی و باش لە نەهێشتنی قەیران و تەنگشتەکان دەکەین، ئەوە پێویستی بە کۆمەڵێک فاکتەرێک، پێویستی بە کۆمەڵێک هەنگاوی زۆر جددی هەیە کە دەبێت بکرێن. ئایا حکومەتی پزیشکیان چی کردووە؟ یا دەتوانێت چی بکات؟ سیستەمی کۆماری ئیسلامی دەتوانێت چی بکات کە ئەو تەنگەژانە، یانی چی شتێکی بە خەڵک دەکە بتوانێت چارەسەری بکات؟ باشە، کەواتە بە بۆچوونی تۆ ئەو باگراوندەی کە لەسەر بارودۆخی ئابووری ئێران هەتانە پێشبینی یەکەن کە هەڵاوسان لە ئێران بگاتە چه ئاستێک لەگەڵ بەهای تمن. ڕێژەی هەڵاوسان بەردەوام دەبێت ئەم ساڵەکەش. ئەگەر دەبین لە دوو سێ ساڵی ڕابردوودا هیچ ساڵێک نەبووە لە سەدا چلی کەمتر بێت. ساڵی ڕابردوو لە سەدا 44 بوو. ئەم ساڵەکەش هە بەپێی پێشبینی خۆیان، بەپێی پێشبینی ناوەندی ئاماری ئێران و بەپێی پێشبینی بەشی توێژینەوەی ئابووری خودی پەرلەمانی ئێران دەڵێ نزیک دەبێت لە سەدا 40. یعنی ئەم ساڵەکەش هەر لە سەدا 40 بۆ سەدا 45 ئەمە ڕێژەی هەڵاوسان دەبێت لە ئێران. بەهای تمەن ئێمە دەبینین ئەوەندە لاوازە، تەنانەت پەیامێک هەڕەشەیەکی ئێران دەتوانێت کاریگەری لەسەر دابەزاندنی هەبێت. لە ماوەی ڕابردوودا کە ئێران هەڕەشەی کرد کە بۆ نمونە لە وەڵامی تیرۆری هەنیە دەداتەوە لە پڕ تمەن دابەزی گەشتە سەروی 62,000 تمەن بۆ هەر دۆلارێک، بەڵام کە پاشگەز بۆ تۆ ئێستا هاتوێتەوە 58,000. 58,000 ناتوانی بڵێن بەهایەکی گونجاوە، خۆی خراپە، خۆی بەهایەکی یەکجار زۆر نزمە. بەڵام بتەوێ ئەو بەهایە بەرزکەیتەوە، چونکە بە چوار هۆکار ناتوانی. یەکەمێکە خۆی کەسێکی باش نییە، کەسێکی بەتوانانیە. دووەم کابینەکەی کابینەیەکی بەتوانانیە. دووەم ئەو سیستەمەی کە ئەو کابینە تێدا پێکاتوە سیستەمێکی سیاسی دواکەوتووە. چوارەم ئەوەیە خودی ئەم سیستەمە و کابینەکەی و خودی سەرۆکۆماری لەژێر کۆنتڕۆڵی باندێکدایە، لەژێر کۆنتڕۆڵی سلێمان پاشان. شارەزای ئابووری ئێران ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی. سوپاس بۆ بەڕێستان.